بەپێی ئەو بەدواداچوونەی عومەر گوڵپی، پەرلەمانتاری کوردستان لە فراکسیۆنی کۆمەڵی دادگەری، بۆ داهاتی ڕاستەقینەی گومرگەکان کردوێتی و بڵاوی کردووەتەوە، کۆی گشتی داهاتی گومرگ لە ساڵی ڕابردوودا ترلیۆنێک و 691 ملیار و 36 ملیۆن و 225 هەزار دینار بووە، کە ئەمەش دەکاتە نزیکەی 141 ملیار دینار لە مانگێکدا. پەرلەمانتارەکەی کۆمەڵ دەڵێت 70% بۆ 95% داهاتی خاڵە گومرگیەکان بۆ کۆمپانیاکانی حزب دەچێت و ئەو بڕەی بەدەست هاتووە هەموو داهاتی گومرگ نییە، بەوپێی بڕێکی زۆر لە داهاتی گومرگ ئەچێت بۆ ژمارەیەک کۆمپانیا لە خاڵە سنووریە گومرگیەکان و فڕۆکەخانەکان و ئەوەی بۆ ئەو کۆمپانیایانە دەچێت لە نێوان 70% بۆ 95% ە و تەنها ڕێژەی 5% بۆ 30% بۆ حکومەت و خەزێنەی گشتی دەمێنێتەوە. ئەو کارانەی کۆمپانیاکان لە دەروازە نێودەوڵەتیەکان و فڕۆکەخانەکانیش پێی هەڵدەستن بە پێی یاسا و ڕێنماییەکان نییە و لایەنەکانی دەسەڵات لە ڕێگەی کۆمپانیاکانیانەوە بە قۆرخکاری دەستیان بەسەریدا گرتووە و داهاتی ئەو کۆمپانیایانە بە 150 ملیار دیناری مانگانە دەخەمڵێنرێت. عومەر گوڵپی کە ئەندامی لیژنەی دارایی پەرلەمانی کوردستانە نووسیوێتی، بە مەبەستی زانینی داهاتی ڕاستەقینەی خاڵە گومرگیەکان، بە نووسراو لە کۆتایی مانگی حوزەیرانی ئەمساڵدا داوامان کرد وەزارەتی دارایی زانیاریمان پێبدات لەسەر ئەو داهاتەی ئەو کۆمپانیانە بۆ خۆیانی دەبەن، بەڵام هەتا ئێستا وەزارەت وەڵامی ئەو پرسیارەی نەداوەتەوە، لە کاتێکدا بەهۆی وەڵامی ئەو پرسیارەوە ئێمە و خەڵکی کوردستان تێدەگەین داهاتی ڕاستەقینەی گومرگ چەندە. هەروەک دەڵێت جگە لە کاری کۆمپانیا حزبیەکان، قاچاخچێتی و کاری نایاسایی و لێبوردنی گومرگی نایاسایی لە خاڵە سنوریەکان و فڕۆکەخانەکان بەردەوامیان هەیە کە بوونەتە هۆی داهاتی گومرگ سەرەڕای جوڵەی زۆری بازرگانی لە ئاستی پێویستدا نەبێت. بە هەدەردانی داهاتی ناوخۆ و گومرگەکان و قۆرخکردنیان بۆ کۆمپانیا حزبی و کەسییەکان لە کاتێکدایە حکومەت نزیکەی 21 ترلیۆن دینار قەرزاری هاوڵاتیان و موچەخۆرانیەتی و دەتوانرا کەڵکی باش لەو داهاتە وەربگیرێت ئەگەر لە دەستێکی ئەمیندا بوایە، بەڵام بە وتەی عومەر گوڵپی زۆر بێباکانە تا ئێستاش بڕێکی زۆر لە داهاتی ئەم وڵاتە دەڕوات بۆ گیرفانی حزبەکانی دەسەڵات. ئەمەش دەرخەری ئەو ڕاستیەیە کە لایەنەکانی پێکهێنەری حکومەت نایانەوێت هیچ هەنگاوێک بە ئاڕاستەی باشکردنی ژیانی خەڵک هەڵگرن.